بزانین ئەمڕۆ لە شاری هاولێری پایتەخت خۆپیشاندانی ناڕەزایەتیەکان دەست پێ ئەکەنەوە و کاژمێر چەند دەست پێ ئەکەنەوە؟ بەڵێ بەیانی هەردووکتان باش باخان و بیشوان کە ئەمڕۆ کە بڵێ درێژەی خۆپیشاندانەکان لە هەولێر درێژەی هەیە و جیاوازتر لە دوێنێ کە دوێنێ بڵێ ئامادەکاریەکی تەواو نەکرابوو بۆ ئەوەی خۆپیشاندەران بڵێ بە شێوەیەکی بەرفراوان بێن و داوای مافەڕاواکانی خۆیان بکەن. بەڵام دوێنێ بڵێ ئەو گروپەی کە سەرپەرشتیاری خۆپیشاندەران دەکات کۆبنەوەی خۆیان ئەنجامدا و داوایان کرد کە پارێزگای هەولێر بڵێ مۆڵەتیان پێبدا بۆ ئەوەی سبەی بڵێ مەبەستم کە دوێنێ بوو مەبەستیان ئەو بکە ئەو ڕۆکە بۆ ئەوەندە بووە سبەی کە داوا بکەن کە خۆپیشاندان لە بەردەم ئەنجومەنی وەزیرانیان پەرلەمانی کوردستان ئەنجام بدەن. بەڵام وێڕای ئەوەی کە هەوڵێکی زۆریاندا کە ڕێگە نەدرێت ئەو خۆپیشاندانە ئەنجام درێت. بەڵام هەر دوێنێ دەستەی بڵێ بەڕێوەبردنی خۆپیشاندانەکە کۆبنەوەی خۆیان ئەنجامدا داوایان کرد کە ئەمڕۆ کە کاتژمێر دەواتە کاتژمێر و 25 خولەکی تر بڵێ خۆپیشاندانێکی بەرفراوانتر لە پێش ئەنجومەنی وەزیران و پەرلەمانی کوردستان کە شەقامێکە تەنها بڵێ 50 مەترێک 100 مەترێک ئەوە ناوبەینیانە لەوێ خۆپیشاندان ئەنجام بدەن بۆ داواکردن مافەڕەواکانێن. ئەوەی من دەمەوێت ئاماژەی پێ بکەم کە هاوشێوەی بڵێ شەوی ڕابردوو کە ڕێخەرەی گشتی بزوتنەوەی گۆڕان بەمبەستی پاڵپشتی سەردانی خێمەکانی بڵێ خۆپیشاندەرانی کرد لێرەش هەر یەک لە فراکسیۆنی گۆڕان لە ئەنجومەنی پارێزگای هەولێر و پەرلەمانی کوردستان دوێنێ و ئەمڕۆ کەش کە ڕایانگەیاند کە دەچنە ناو خۆپیشاندەران و تۆپی خۆپیشاندەران دەگرنە دەست بۆ ئەوەی کە پاڵپشتیەکی تەواوی سەرسەختی خۆپیشاندەران بن. هەر وەکو بڵێ ساڵەکانی ڕابردوو کە بزوتنەوەی گۆڕان و ئەندامانی بزوتنەوەی گۆڕان لە ئاستێکی باڵا بڵێ بەردەوام لە پاڵپشتی خۆپیشاندەران بوونە لە ئێستاشدا بزوتنەوەی گۆڕان بە شێوەیەکی فەرمی پاڵپشتی ئەم خۆپیشاندەران دەکات بۆ ئەوەی بە مافەڕەواکانی خۆیان بگەن. وێڕای ئەوەی کە دەمەوێت بڵێم کە زەختێکی زۆر لەسەر خۆپیشاندەران بڵێ بەتایبەت مامۆستایان و تەندروستکاران بوو لە شاری هەولێر کە ڕێگە نەدرێت خۆپیشاندەران لە چەند شوێنێک بڵێ هێزە چالاکیە مەدەنیەکانی شاری هەولێر دانرابوون بۆ ئەوەی ڕێگە لە خۆپیشاندەران بگرێت. بەڵام خۆپیشاندەران سوور بوون لەسەر ئەوەی کە ئەم بەربەستە پۆڵاینەی کە چەندین ساڵە لە هەولێر هەیە دوێنێ بشکێندرێت و ئەمڕۆکەش درێژە بە خۆپیشاندەران خۆپیشاندانیان بدەن. و لە لایەکی تریشەوە کە دوێنێ کاتژمێر 8 ئێوار هەر یەکە لە سەندیکای دەرمان سازانی هەرێمی کوردستان و چەندین سەندیکای تر کە لە تایبەتە بڵێ هی مامۆستایان و تەندروستی لە کۆنگرێکی ڕۆژنامەوانی ڕایانگەیاند کە ئەوانش پشتگیری تەواوی داواکانی مامۆستایان دەکەن و ئەمڕۆکەش بە هەمان شێوەی دوێنێ دێنە ڕیزی خۆپیشاندەران. و لە لایەکی تریشەوە کە ئەمڕۆ کە بە شێوەیەکی فەرمی لەلایەن سەرجەم خوێندنگاکانەوە بنکە تەندروستیەکانەوە دەوامی فەرمی ڕاگیراوە بۆ ئەوەی کە چیتر دەوام ناکەن تاوەکو بەڵێنەکانیان جێبەجێ نەکرێت. تاکو ئێستا ئەمە دوایان زانینەکە لەسەر بەڕێوەچوونی خۆپیشاندان بەڵێ ساڵح حەلکی پەیامی دیکەێنێن لە شاری هەولێرەوە ڕاستەوخۆ لەگەڵ